لکردانەوە بە کۆتایی بێ ئاکامی دەوری حوتمی و توێژە ناوکیەکانی ڤێن و ڕاوەستانی درێژێ و توێژەکان لە سەرداوای ڕێژیمی ئێران ئەمریکا بۆ یەکەمین جار بێ هیوایە لە ئاکامی و توێژەکان و دووبارەکردنەوەی ڕێککەوتنی ناوکی. وەزارەتی بازرگانی ئەمریکا چەندین کۆمپانیای ئوروپایی بەهۆی پشتیوانیکردنیان لە بەرنامەی موشەکی و هەناردەکردنی چەکوچۆڵی پێشکەوتوو بۆ ئێران لە ڕێگەی وڵاتی چینەوە خستە لیستی گەمارۆکانەوە. هەڵمەتی زاگرۆسانە لە شار و ناوچە و گوندەکانی ڕۆژهەڵاتی کوردستان بە مەبەستی بوژاندنەوەی ژینگەی نیشتمان و سەرسەوز ڕاگرتنی زاگرۆس درێژەی هەیە. ٤٧ بەندکراوی سیاسی بەندیخانەی ناوەندی ورمێ بەرامبەر بە بڕیاری گواستنەوەیان بۆ بەندیخانەیەکی دیکە مانیان لە خواردن گرت.